هەر لەگەڵ سووتانی بازاڕی سیمەکەی گەڕەچی کوردستانی شاری هەولێر کە زیاتر لە 200 دوکان و کاسبکار بوون، هاوسەرۆکی یەکێتی نشیمانی کوردستان لاهور شێخ زەنجی بڕیاری دا کۆمەک و هاوکاری بۆ زیان لێکەوتوان و کاسبکارانی ئەم بازاڕە بنێرێت. لە ڕێوڕسمێکدا هاوکاری هاوسەرۆکی یەکێتی نشیمانی کوردستان لە هەوری شێخ زەنجی بەخشرایە کاسبکار و دوکاندارەکانی ئەم بازاڕە. لای خۆشیەوە دکتۆر ڕێبوار لێ پرساوی مەڵبەندی سێ یەکێتی نیشتیمانی کوردستان لاولێر ڕایگەیاند یەکێتی نیشتیمانی کوردستان هەمیشە لەگەڵ چینی کاسبکار و کەم دەرامەت و هەژار بووە، بۆیە هاوخەمی سووتان و بێکاربوونتانین. ئەمڕۆش کە ئەم هاوکاریە بەسەر ئێوە دابەش دەکەین، منەت نییە بەسەرتانەوە، بەڵکو ئەرک و واجیبی یەکێتیە ئەمەشمان بۆ هەڵبژاردن نییە، بەڵکو بۆ دەستگرتن و هاوکاری و کاسبکارانی خۆمانە کە تووشی زەرەر و زیان بوون و خراپی ژیان و گوزەرانیان وای لێکردوون لەم بازاڕە ملیەی شاری هەولێر کار بکەن. لە کاتی کە سەردانی ئەوەمان کرد، ئەو هەلومەرجە ناخۆشی کە ڕووبەڕووی ئێوە بووە ئەوەمان خستە بەردەمی ئەنجومەنی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان. بە خۆشحاڵیەوە ئەوانیش هاوسەرۆک و مەکتەبی سیاسی و دەستەی کارژێر و ئەنجومەنی سەرکردایەتی زۆر بە پەرۆشی ئەم وەزعە بوون، بۆیە وتیان پێویست دەکاتن کە هاوکاریان بکەین، پشتیوانیان بین، تۆزێک لە ئازارەکانیان کەم بکەینەوە. بۆیە بڕیاریاندا کە بڕێک هاوکاریتان بۆ بنێرین، کە ئەمڕۆ ئێمە لە خزمەتتان دانیە و هاوکاریەکانتان پێشکەش دەکەین. ئێمە ئەم هاوکاری کە بە ئێوە دەبەخشین ئەوە نییە کە منەتێک لەسەر ئێوە بکەین، نە منەتکردنە، نەخۆ دەرخستنە، ئەمە زیاتر خزمەتێکە کە ئێمە بە واجبی خۆمان دەزانین. ئەمە خزمەتێکە بە واجبی خۆمان دەزانین. ئەمە نە منەتی تایە، نەخۆ دەرخستنە، هیچ دەو بابەتانە نییە. بەبێ جیاوازی حیزبایەتی، بەبێ جیاوازی حیزبایەتی، ئێمە ئەمڕۆ لە هەولێر ئێوەی خۆشەویست بە پێویست دەزانین کە خزمەتتان بکەین. بەبێ ئەوەی کە بلێن کامتان یەکێتیە و کامتان پارتیە و کامتان کۆمەڵە و کامتان بێلایەنە، هیچ ئەوەمان لە بەرچاو نەگرێت. ئەوەمان لە بەرچاو گوتێت کە ئێوە زەرەرمەندن خۆتان و مڵاتان یەکێتی نیشتیمانی کوردستان ئەوەی بە پێویست دەزانی کە خزمەتی ئێوە بکاتن و هاوکارتان بیتن. ئێمە داواکاری لە حکومەتی خۆجێیش قەرەبوتان بکاتەوە، جێورەیەکی جوانتان بۆ دیاری بکاتن، هەموو ساڵێک جارێک دوکانەکانتان نەسوێ، ئەوە کاری حکومەتە، کاری ئێمە نییە. بەڵام ئێمە وەکو یەکێتی نیشتیمانی کوردستان بە پێویستمان زانی کە هاوکارتان بین، پشتیوانتان بین و لەگەڵ ئێوە بژین. لە دوای دابەشکردنی هاوکاریەکانی لاهوری شێخ زەنجی هاوسەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان بەسەر کاسبکار و خاوەن دوکانەکان، وێڕای دەربڕینی خۆشحاڵ و سوپاسگوزاریان بۆ یەکێتی و هاوسەرۆکی یەکێتی ڕایانگەیاند ئەم هاوکاریە یەکێتی لەبیر ناکرێ. هیوادارین هەموو حزب و لایەنە سیاسیەکان هاوشێوەی یەکێتی نیشتیمانی کوردستان هاوکارمان بن. سوپاس هاوسەرۆک، سوپاس بۆ خەمخۆریت. هاوکاریەکی دەبیر زۆر بە نرخ هەڵسەنجێنین. لەبەرەوەی ئەو هاوکاریە بێ لە یەکێتی نیشتیمانی کوردستان کەس هاوکاری نەکردین بەڕاستی. ئەبێ هەموو هەوڵ و هین ئەوەمان دیتن کە لە بۆ یەکێتی نیشتیمانی کوردستان کە هاوکاری کردینە بەڕاستی، نابێ ئەوی لە بیرکەین. هیوادارین هەموو حزبەکان چاو لە یەکێتی نیشتیمانی کوردستان بکەن و زۆر سوپاسیان دەکەین. دەستان خۆش. لەسەر بڕیاری هاوسەرەکان یەکێتی نیشتیمانی کوردستان قەرەبووی ئەو هاوڵاتە، ئەو چینە هەژار و فەقیر و کەم دەرامەتەی بازاڕی سیمەکە کە هاوکارێکی بچووکیان کرا، بۆیە من دڵخۆشم و یەکێتی نیشتیمانی کوردستان چۆن بڕیاریدا لەگەڵ هەژاران بی. زۆر مەمنوونی ئێنگۆینە، زۆر زۆر مەمنوونین. عالمتان لەو نەهامەتی ڕاست کردەوە، ئیشاءاللە سەر برند و سەرپرازە لە هەموو جێیەک. وڵای پێشەچی زۆر زۆر سپاسی مەڵبەندی دەکەین یەکێتی نیشتیمانی کوردستان. بەڕاستی بەهانامانەوە هات سەرعاتەن، مەمنونی هەموو لایەچینە، بەس بەڕاستی لەو کاتەوە یەکێتی نیشتیمانی بەهانامانەوە هات. وەکو خاوەن دوکانەکانی بازاڕ سیم یەک بەخۆم کرێتمە دوو دوکان بێستایە، دەمانێت حکومەت هاوکارێکمان بکای یانی جێکمان بداتێ. بەڕاستی هەموو ساڵ پێمان ناکرێت ئەشای تێکەم با دەفتەری بستن لێمە دوکانانی سوتان بازاڕی سیمی عەزیز خەیاتی بووم نەکرد. خدا درم زۆر خۆشە، ئێمەی بەسەر کردەوە خەمی خەڵکی بوو. بازاڕی سیمەکەی گەڕەچی کوردستان بە بازاڕێکی ملی و هەژارنشینی شاری هەولێر دادەندرێت. ئەمە بۆ جاری دووەمە ئەم بازاڕە دەسووتێ و
دوکاندار و کاسبکارانیشی توشی ضرر و زیانی زۆر دەبنەوە. دابەشکردنی هاوکاریەکەی لاهوری شەخزەنگی هاوسەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان جارێکی کە دووپاتی ئەوەی کردەوە کە یەکێتی